ئەوڕۆ لە نێو هەڵەبجە سووتانی من سووتانی ئەم شارەیە کە پەڕی بە پەڕ نەگەیشتبێ، لە فڕیندا نەبێت، تۆ فڕینێکی بەیتێ. من تەمەنا ئەکەم لەحزەی فڕینی شیعری ئیسماعیل ئاسمانێکی بەرفراوانی پێ بدرێ، بە خاتری ئەوەی باز لە قەڵەمی ئیسماعیل هەر وەک باز لە فڕین و لە فڕین و لە فڕیندا بێ. سڵاو لێ بێ، خۆشحاڵم ئەتبینمەوە جارێکی تر. چی دەیە بۆ ئەمڕۆ؟ ئەڵبەت سەرەتا حورمەتم بۆ کەناڵەکەتان. دیارە ڕۆژی هەڵەبجە ڕۆژێکی پیرۆزە بە تایبەت بۆ هەڵەبجەیەکان و بۆ تەواوی کوردستان. هەڵەبجە ئەمڕۆ وەک شارێ باڵی کێشاوە بەسەر تەواوی دنیاە، محیبەتی هەڵەبجە گەیشتووەتە هەموو دنیا. هەرنا هەڵەبجە و هەناری هەڵەبجە وەک شار هەنارێک لە دنیادا ڕۆیشتووە. ئەوە بۆ من مایەی شانازیە، مایەی گەورەییە و دڵخۆشم وەک کوڕێکی هەڵەبجە و قەڵەمێکی هەڵەبجە ئەوڕۆ لە نێو کەسوکاری خۆمدا، لە نێو جەماوەر و لە نێو ئەم شارەیە ئەو هەموو محیبەتە دەبینی لە تراز، لە کولتور، لە ئەدەب، لە هونەر. ئەمە بەشێکە لەوەی کە جوانی هەڵەبجە بەم چەشنە ڕۆیشتووە. ئەمە مێژووی هەڵەبجە دووبارە ئەکاتەوە. بۆیە من تەمەناکەم ئاوڕدانەوەی زێدەتر بە هەڵەبجە بدرێ، وەک ئەوەی کە خزمەتێکی جوان بەم شارە کراوە، تەمەنا ئەکەم لەمە زێدەتر ئاوڕدانەوەی جوانی بە هەڵەبجە بدرێ. جیا لە باسی هەڵەبجە چی تازەمان هەیە؟ ئەڵبەت هەمیشە ئیسماعیل لە نوێبوونەوەیە، بێدەنگم ئەما بێدەنگیم دەنگە، بێدەنگم دوورە ڕاگەیاندنم، بەڵام هەمیشە تەرز و زمانی ئیسماعیل سەر تەرزی ئەدەبە و باڵکێشە باڵی ئیسماعیل لە پانتایی دنیای ئەدەبدا. تەمەنا ئەکەم ڕۆژێک بێت بەو ڕۆژەی کە ئیسماعیل بە ئاڵیەتی خۆی بگاتەوە ناو پانتایی بڵاوکردنەوەی کارەکانی دەقەکانی. شعر لای من بەڕاستی هەڵڕشتنی دێڕ و هەڵڕشتن و کەڵکەکردن نییە، لە لای من سووتانە و من ئەو لەحزەی نەبمە قەقنەز نامەوێ یەک بەیت یەک دێڕ لە سووتانی خۆم و بە تایبەت ئەوڕۆ لە نێو هەڵەبجە سووتانی من سووتانی ئەم شارەیە و دڵخۆشم وەک قەڵەمێک کە هەمیشە لەحزە بە لەحزە کۆز بە کۆز لەگەڵ خەمی ئەم شارەیە ژیاوم، چ ڕۆژگاری تاراوگە چ ڕۆژگاری پێش تاراوگە و ئێستەشی لەسەر بێ لە بێدەنگیدا من هەمیشە لە ڕۆح و لە دڵما چرای قەڵەمەکەم بۆ هەڵەبجە و بۆ نیشتیمان و بۆ کوردستانی گەورە لە گڕدایە. لەم پایزەیە ئەمڕۆ لەسەر ئەم stage ە گوێمان لە هیچە بێ لە لایەن ئیسماعیلەوە؟ من هیچێکم پێ نەوتراوە، ئەمما هەمیشە پایز لای من بەهارستانی نووسینە، پایز لای من ئەو لەحزانەیە لەگەڵ وەرینی هەر گەڵایەکە بەیتێ زمانێ دێڕێ جوانیەک لە لای ئیسماعیل دەخوڵقێ و من تەمەنا ئەکەم گەر ئەمڕۆ مەوجاوێ چەماوێک بێتە کایە مەیلی لە گەڵا بردنی شعری ئیسماعیل بێ، بۆ نا، بۆ نا، گرنگ ئەوەیە من دوورا و دوور، نزیکە و نزیک، قەدەرە و قەدەر هەمیشە قەڵەمەکەم هاوڕێ و هاوەڵی میحنەتەکانی ئەم شارە بووە. بەڵێنێ پێین هەر لە کەناڵەکەی ئێمەوە شعری تازەمان پێشکەشکەی ئەمڕۆ. بێگومان، بێگومان باشم لە یادە، گەرچی ئەوێ ڕۆژێ من ئەوەم وتووە، بەڵام ئێستەش دەیڵێم، ڕۆژێک لە ڕۆژان تەمەنای ئەوە دەکەم ئەو درفەتە بخوڵقێ، زۆرێک لەم لا لەو لا داوای ئەوە دەکەن کە کاری نوێ، بەرهەمی نوێ، کۆڕی نوێ و کارگەلێکی تازە وێتە کایە. بێگومان کارگەلی تازە زۆر زۆرن، بەڵام من ناخوازم ئەو کارانە گوناحە باڵندەیەک کە پەڕی بە پەڕ نەگەیشتبێ، لە فڕیندا نەبێت، تۆ فڕینێکی بەیتێ. من تەمەنا ئەکەم لەحزەی فڕینی شیعری ئیسماعیل ئاسمانێکی بەرفراوانی پێ بدرێ، بە خاتری ئەوەی باز لە قەڵەمی ئیسماعیل هەر وەک باز لە فڕین و لە فڕین و لە فڕیندا بێ.